رۆژنامەی شەرق الأوسەط لە راپۆرتێکدا چەند تەوەرێکی سەرەکی و بنچینەی خستووەتە ڕووی کە کاریگەری زۆریان لەسەر دیاریکردنی سەرۆکی داهاتووی ئەمریکا دەبێت و یەکێک لەو تەوەرانەش بریتیە لە پرسی ڤایرۆسی کۆرۆنا و لەوبارەی ڕۆژنامەکە دەڵێت لە سەرەتای ساڵی 2020 کەس پێی وانە بوو ڤایرۆسی کۆرۆنا چ کاریگەریەکی لەسەر هەڵبژاردنەکانی ئەمریکا دەبێت و ئەو کات کۆرۆنا لە ویلایەتە یەکگرتوەکان بۆ خێرایی ئێستا تەشەنەی نەکردبوو بەڵام ئێستا کۆرۆنا بۆتە پرسێکی سەرەکی و ڕۆڵی گرنگی دەبێت لە دیاریکردنی سەرۆکی داهاتووی ئەمریکا هەر بۆیە مشتومڕێکی زۆر لەبارەی سیاسەتی بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لەلایەن ئیدارەکەی ترامپەوە دروست بووە هەندێک لایەن وەڕێکخراو تەنانەت لە هەندێک راپرسیشدا بەشێک لە ئەمریکیەکان پێیان وایە ترامپ سیاسەتێکی گونجاوی بۆ ئەو تەنگژیە گرتووەتە بەر بەڵام لەگەڵ ئەوەش بەشێکی تری هاوڵاتیان ڕخنە لە شێوازی ڕووبەڕووبوونەوەی ترامپ بەرامبەر کۆرۆنا دەگرن و پێیان وایە ئیدارەکەی کەم تەرخەم بووە ئەوانەی ناڕەزایەتیان هەیە پێیان وایە ئەگەر ترامپ خێراتر ڕێکارەکانی بەرەنگاربوونەوەی کۆرۆنای جێبەجێ بکردایە ڕەنگە ژمارەی قوربانیانی ئەو ڤایرۆسە لە ئەمریکا کەمتر بووایە هەروەها لە بەشێکی تری راپۆرتەکەدا تیشێک خراوەتە سەر پرسی ئابووری و ئەو پرسە بە کۆڵەکە هەرە سەرەکیەکان بۆ دیاریکردنی چارەنووسی هەڵبژاردنەکانی ئەمریکا لە قەڵەم دراوە و ئەو پرسەش بەردەوام و لە هەموو هەڵبژاردنەکاندا جێی بایەخی ئەمریکیەکان بووە بەڵام ئێستا و لەو تەنگژەی بەهۆی کۆرۆناوە دروست بووە دۆخەکە هەندێک جیاوازترە هاوکات ڕۆژنامەی شەرق الأوسەط باسی لە تەوەرێکی تری کاریگەر لەسەر چارەنووسی هەڵبژاردنەکانی ئەمریکا کردووە کە ئەویش پرسی ڕەگەزپەرستی و توندوتیژی پۆلیس و لەوبارەی ڕۆژنامەکە دەڵێت توندوتیژی پۆلیسی ئەمریکا بەرامبەر ڕاشپێستان بۆتە یەکێک لە باسە هەرە سەرەکیەکان لە هەڵبژاردنەکانی ئەو وڵاتە و لە دیبەیتی نێوان بایدن و ترامپ مشتومڕێکی زۆری لەبارەوە کراوە کە بە پێی بۆچوونی دیموکراتەکان دۆنالد ترامپ هۆکاری زیادبوونی ڕێژەی توندوتیژیە و پشتیوانی ڕەگەزپەرستەکان دژ بە ڕەشپێستەکان دەکات و بەوەش چاوەڕوان دەکرێت دەنگی ڕەشپێستەکان لە بەرژەوەندی جۆ بایدن بێت